چوار حزبەکە هەڵخەڵەتێنرانەوە. یوسف کەلابی دیسان گۆڵی خۆی کرد. بۆ چاوشەکردنی ڕایگشتی مزایدە دەستی پێکرد. دوێنێ دووشەمە بە هەماهەنگی نێوان گروپێک بە ناوی مامۆستا و فەرمانبەرانی ناڕازی کە گروپێکی سیاسی نو لەلایەن یەکێتیەوە بە ئامانجی سیاسی ئاراستەکراون. بە هەماهەنگی لەگەڵ یوسف کەلابی ئەندامی لەژنەی دارایی پەرلەمانی عێراق کە دوای تێپەڕاندنی یاسای بودجەی گشتی سێ ساڵەی عێراق ڤیدیۆی بڵاو دەکردەوە و دەیگوت گۆڵمان لە هەرێمی کوردستان و حزبەکان کردووە. کامەبەستی یەکەتی وردە حزبەکانی کوردستان بوو. یادداشتێکیان نووسیوە و یوسف کەلابی واژووی لەسەر کردووە. دواتریش هەرێک لە فراکسیۆنەکانی یەکەتی، یەکگرتوو، کۆمەڵ و نەوەی نوێ واژوویان لەسەرە و یادداشتە کردووە. داوا دەکرێت موچەی مۆچەخۆرانی هەرێمی کوردستان بخرێتە سەر بەغدا کە گوایە داوایان کردووە لە ڕێکارتی زیرەک یان بانکەکانەوە موچەکانیان دابەش بکرێت. بەڵام یوسف کەلابی سکاڵای لەسەر 700 ملیارەکەی هەرێمیش تۆمار کرد لە کاتێکدا کە بۆ مزایدەکردن وا خۆی دەردەخات لە خەمی مۆچەخۆرانی هەرێمە. ئەمە لە کاتێکدایە کە حکومەتی هەرێم و عێراق گەیشتوونەتە ڕێککەوتنێکی سەرەتایی بۆ دابینکردنی تەواوی شایستەدارەییەکانی هەرێم. ئەم هەوڵەی یەکێتی و حزبەکانیش جگەلەوەی پێچەوانەی دەستوورە و دەستوور ڕێگەبەوە نادات هەوڵێکە بۆ شکستپێهێنانی هەوڵەکانی حکومەتی هەرێم بۆ ڕێککەوتن لەگەڵ بەغدا. ئەم تاقمە خۆفرۆشە دەمێکە پەنا دەبەنە بەر واژووکردن کە هیچ سوودی نەبووە. بە نمونە ڕۆژانی خیانەتی 16ی ئۆکتۆبەر چۆن ئاڵا تاڵەبانیەکەی سەرۆکی ئەو سای فراکسیۆنی یەکەتی دەیگوت یەک دوو هەفتەی دیکە موچەی فەرمانبەرانی سلێمانی لە بەغداوە دەنەردرێت، بەڵام یەک دیناریان نەنار. ئەمەی دەکرێت و دەبینرێت جگەلەوەی مزاهدەی سیاسیە، شەرمەزاری و دووڕوویە لە بەرامبەر خەڵکی هەرێمی کوردستان.